ئێمە داوای لێبوردن لە هەموو ئەوانە ژەکەین کە بەهۆی ئەم قەدەغەکردن و ئەم ڕێو شوێنانەوە کە ئەوەی کە ڕۆژانە پیانە کرێستا ناتوان پیای بکەن. بڕاستی ئەوانە ژێسا بۆتە خەمێکی گەورە بۆ ئێمەمانە. چۆن عنی مەبەستەوە خەڵکێکێ دە سنووردارە توانەکانی دانی هەبووە بۆ منەت من تەلەفونم بۆ کراوە ئەڵێ من ڕۆژانە مقەبا و ئەو شتانم کۆکردوێتەوە بۆ ژیاوم ئێستا ناتوانم ئەوە بکەم. ئەو کڕانەی لای خۆم تیمەکانی لای خۆم ناردوە بزە بدووا بۆ یانی بمبورە دیارە ڕاستەکەی بەڕاستی خەڵکێکی شەیە مایی دڵخۆشیە دیارە کاگاوات لەبەرەی کە مەعاناتێکی زۆر زۆری خەڵکە بینە دڵپڕی و ئەوەی بۆ ئەو کەسانەیە کە دەساتێکی سنوورداریانەیە بەداخەوە هەلومەرجەکە بە جۆرێکە کە نازانی چۆن مامەڵە بکەی چەکێکی دوودەمە لەلایەکەوە ئیجرعاتەکان لەوانەیە برسێتی دروستکە بەداخەوە وڵاتێکی وەکو ئێمە هێشتا خەڵکی لەو جۆری تێدابەکە لەسەر قوت و کۆکردنەوە ئەوانە بژی بەڵام نازانی چی بکەی لەبەرەوە من لێرەوە ئەڵێم ئەو پەیامەی لیژنەی فتووا شتێکی باش بوو ئەوانەی کە داران ئەگەر زەکاتەکان پێشیش بخەن بۆ خەڵکێکی نەدار شتێکی باشەکەن نوسییان خۆش بێ و دەستخۆشی لە هەموو ئەو سەرمایەدار نیشتیمانیان ناکەین ئەوانەی کە ئیمکانێتی توانیان هەیە کە هەوڵیان ناوە کە سەلەی خواردن دروستکەن و دابەشیکەن بەسەر ماڵە هەژارەکان ئەمە کارێکی زۆر زۆر باشە و پێویستە ئەمە هەمومان بیکەین و هەمومان ئاگامان لە دراوسێکەکەمان بێت ئاگامان لە ماڵەکەی تەنیشتمان بێت بزانین پێداویستەکانیان چییە مانە ئەوە نابڵم بچین کۆمەڵ بین لەگەڵ یانە خوانە خواسە ببینە مای هەڕەشە و مەترسی بۆ بڵاوبوونەوەی نەخۆشیەکە بەڵام چەند بکری ئاگامان ئەماش بارودۆخێکە تێپەڕێ ئیشاڵە بە هەمومان ئەتوانین تێپەڕێنین چیمان پێ بکرێت بۆ هاوکاریکردنی یەکتری بۆ ئەوەی ببینە پشت و پەنای یەکتری بۆ ئەوەی ببینە هۆی ئەوەی کە نێڵی نەخۆشیەکە تەشەنە بکات و بڵاو بێتەوە ئەبێ ئەنجامی بین.